بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لەبێت. زۆر خۆشحاڵم کە لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە ئێوەی خۆشەویست دەگەمەوە. بەڕێزان لە کوردستان لە ئێستادا گرنگیەکی زۆر دەدرێت بە ئەو ئامێرانەی و ئەو کەلوپەلانەی کە لە ڕووی جوانکاری لە ماڵدا بەکار دێنرێت وە تا مۆبیلیات. بۆیە ئێمە لەم بەرنامەی ئەندازەدا بە پێویستمان زانی سەردانی مۆبیلیاتێک بکەین لە کوردستان بۆ ئەوەی بزانین زۆربەی ئەو کەلوپەلانەی کە لە کوردستاندا هەیە ئایا لە کوردستان دروست ئەکریان لە دەرەوە هاوردە ئەکرێت. بۆ مە بەستەش سەردانی مۆبیلیاتی بەیزامان کرد. ئێمە هەوڵدەین لە نزیکەوە کۆمەڵێک لەو ئیشوکارانی کە لەو مۆبیلیاتەوە لەو کارگەیەدا دەکرێت بۆ ئی خۆشەویست باس بکەین و ڕوونی بکەینەوە. چەند ساتێک بینەرمان بن. بەناوی خی گەورە سڵاو بۆ هەمووان لە دوای ئەوەی لە ساڵەکانی 90 تا 1990 لێرە لە سلێمانی لە دەرگەزێن دوکانی دارتاشیمە و ئیشی دارتاشیمە کرد. دوای ئەوە کە حەساری اقتصادی هەبوو، مشکلەی کوردستان مشکلەی اقتصادی هەبوو، چوون بۆ تورکیا. لە تورکیا تا ساڵی 2002 لەوێ کۆمپانیام هەبوو، کۆمپانیایی حواڵە. دوای ئەوە کە لە ساڵی 2002 زانیم وەزعی کوردستان بەرەو باشی ئەڕوات گەڕامەوە، بیرم لەوە کردەوە کوردستان لە چی نوقسانی هەیە، ناتەواوی هەیە. سەیرم کرد بەم ساڵانی هەربی عێراق و ئێران، بەم ساڵانی حەساری اقتصادی میلەت ئەوەی ناوماڵ و کەمالیاتی هەیە فرۆشتبووی بۆ احتیاجی. چاوەڕوانی ئەوەشە بوو کە وەزعی اقتصادی باش بێت، چون ئەیان و دەبێت سەدام لاچێت و ڕژێمی بەعز نەمێنێت. بیرم لەوە کردەوە هەر بگەڕێمەوە سەر ئیش ئەسلیەکەی خۆم دارتاشی، چووم هەر لە تورکیا ئەشارەزا بووم، بە حکومی ئەوەی 5 ساڵ لەوێ بووم، چووم بۆ ئەو شاری کە بەناوبانگە بۆ دروستکردنی مۆبیلیات و کەمالیات، پێڵێن قەیسەری لە وەسەتی تورکیایە. چووم لێ بۆ کۆمپانیای بەیزا، وتم هاتووم وەکالەتێکم بەنێ بۆ کوردستان، وتیان بەسەرچاو پێمان خۆشە. وەکالەتی وێم وەرگرت، هێنامە ئێرە. خۆمان بینایەکمان هەبوو لە جادەی ئیبراهیم پاشا، دو سێ ترێلە موادم هێنا تێم کرد، تا سێ مانگ هیچ فرۆشی نەبوو، یعنی کەسێ نەبوو بڵێ من مۆبیلا دەکڕم. دوای سێ مانگە وردە وردە خەڵک فێر بوو، منیش نظامی قیستم هێنایە ئێرە، وتم با بە قیست بیفرۆشین. ئێمەش وەکو وڵاتان میلەتێکی کوردیش بە میلەتێکی پاکم زانی، میلەتێکی ڕەوکی پێی شەبیل فعل لەوەتی من سەرنجداوە چاکترین میلەتە، میلەتێکە خاوەنی قسەی خۆیەتی، بەدەم قەرزەکانی خۆی ئەوە ئەچێ. خراپی تایە ناڵم، بەس خراپەکە زۆر کەمە. سوپاس بەخوا دەستمان کرد بە ئیشەکە، زۆر سەرکەوتوو بووین. تا ئێستا تا گاندومانە بە مەرحەلەیە. کاکەنار، حەزەکەم باسێک لە دیزاینکردن بکەین لە مۆبیلاتە. ئێوە چۆن دیزاینەکەن؟ بۆ نمونە کەسێکێ بۆ لای ئێوە داوای کەوانتەرێک لە ئێواکە، ئێوە چۆن دیزاینی ئەو کەوانتەرە بۆ ئەو مشتری ئەکەن؟ و ئایا خۆتان دیزاینتان هەیە یان دیزاینی بۆ ئەکەن لەو کاتە بەویستی خۆی؟ ئێمە چنە ماڵەکە بە پێی شوێنەکە قیاسی بۆ ئەکەین بە پێی دیزاینێت لە ماڵەکە چۆن بێت. بڵێن ئێستا شوێنێگەیە هەموو ئەو شتە کاربایەکان زۆر بەکارێنێت، شتە کاربایەکانی تیا بێت دیزاینەکان ئەگۆڕێت، لە ماڵەکە بۆ ماڵێکترە گۆڕێت. ئێمە ئەچینەوێ قیاسمان کرد بە پێی ماڵەکە، ماڵەکە خۆی دیزاینێکی داناوە، خشتێ لە مێشکیا هەیە داێنین بە پێی ماڵەکە. ئەگەر بۆی بوو ئەمە بۆ یەکەین، بۆی نەبوو خۆمان دیزاین مالایە بە پێی شوێنەکەی بۆی موجێنین. بە یخینە سەر کۆمپیوتەرەکە دیزاینەکان بڵێن شێوازێکی هەوێ، بە شێوازەکە یخینە سەر کۆمپیوتەرەکە بەدڵی ئەو. حەزەکەم باسێک لە کۆمەڵێک لەو دیزاینانە بکەین. ئایا ئەو دیزاینانەی لە ئێستادا خەڵک بە زۆری، یعنی سەرنجی خەڵکی زۆر ڕاکێشە کام دیزاینە؟ بە شێوەیەک یعنی ئامەکە ئێستا خەڵک لە کلاسی حەزی لە کلاسیکە، بە شێوەیەکی کلاسیک بڵێن لە شوێی تەباخکە کووری تیا بێت، عامیش وەک تریش چی سادە زۆر بەکارێنن.
بەتایبەتی چ ڕەنگێک مەڕوو سپی ئێستا سپی مەڕوون بەڵێ زۆر باشە ئێوە لێرە بە پێی چ پرۆگرامی پێی چ بەرنامەیەک ئەو دیزینی بۆکە بە پێی ئینەکە بەرنامەکە ئەدیکۆیە پێشترە بەرنامەمانە بوو ئێستا بەرنامەکە پێشکەوتووە یعنی ئێستاتر ئام وەکومەت بەخەکە دەرەکرێت لەوێ تۆ مشتریەکە نینی پێشتر ڕۆشتی شتێکی وانە و لەسەر قاقز بۆ نووسی بەڵام ئێستا یخیتە سەر کۆمپیوتەر بەدڵی خۆیت بۆی دەرەکەیت زۆر باشە دەڵان ئێوە پشتیش بە کۆمەڵێک دیزینی تری دەروی وڵات ئەبەس بەڵێ بەتایکیتی پیشانی ئەو کەسی ئەو مشتریە زیاتر مشتریەکانی خۆیان لایەنە کەچنە ماڵەکان ئێمەش خۆمان کە هەنێکمان لایە هەردووکی تێکەڵەکەن یانی شتێکی جوان دەرەچێت ساشانە مەزایمان چۆن دیزین ئەکرێت حەزەکەم باسی قۆناغی دوای دیزینکردنم بۆ بکەیت قۆناغی دوای دیزین کە دیزینەکەی بەدەستی ئێمە ئێمە هەڵدەسم بە برینی تەباقەکان ئەو تەباقەکانە کە قیاسیان 366 بە 183 سومکی 18 میلیمە لە وڵات ترکیا بمانێت یەک جۆر قیاستان هەیە ئێوە؟ بەڵێ چۆن بۆ ئێوەیەدا ئەو تەباقەکان؟ ئێمە بە تەلەب لە تورکیاوە تەلەب خۆمان تەلەبەکەن لە تورکیا بمانێت ماوەتەکە هەموو جارێ بە پالێتیە زیاتر لە 300-400 تەباقەیەت لێرە خۆمان هەڵەسن بە برینی پارچەکان بۆ نمونە ئەم پارچانەی ئەوێ کە بە قیاسی قاتی خۆر و کەوانتەرەکە لەگەڵ قادی سەر و قادی خۆر قیاسەکە جیایە قادی سەر و قیاسەکە جیایە کەێتە بەدەستی ئێمە خەریتەکە وکو ئەمە ئێمە هەڵدەسن بە برینی وەستاکە بە برینی هەڵدەسەر بە برینی کەوانتەرەکە لەسەرڕێمەێ لەسەر ئەمێ ئەمێرەیە دوای هەڵدەسەرشێ بۆ لێ ماکینەی پێویستیەکە کە لەزگایکرێ ئەم قەراغا پێیالی حاشەیەکە پێیالە پێویستی زۆر زیاگە مادەی پلاستیکان ئەم ئامێرە توانای برینی چەنێ هەیە یعنی قیاسا قیاساتەکەی تا چەنە ئەتوانێت قیاسەکە بتوانێت هەتا بە پرۆپەری بلۆکەکە توانای بڕێ 366 بەڵێ مە بەچی ئیشەکە بەکارەبە ئەی ئەو بەشەی ئەوە بۆ تەبوو تۆزی هەڵمژینەکەی تەبوو دۆزەکە لەبەر تەبوو دۆزەکە بەڵێ زۆر باشە یعنی تۆ چ قیاساتێکتە بێ بە پێی ئەو دیزینە لێرە ئێمە ئەوە بە مرەدەکە قیاسەکە دایانڕێ بە پێیا و قیاسە لەوێ بۆ منە هەتا 160 سانتیم هەیە لێرەوەش ئەم پارچەیە ئەکشێتەوەتە ئەخیر بەو شێوازە ئەتوانی قیاسەکەی خۆ دانی ئەندازە هەرچەندێک دەوێت ئەتوانی دانی لەسەرەوە بە پێی ئەوە کە مەرحەلە تەواو بێ ئەشێ بۆ لێ ئەو مەکنەی پێویستیە ئەوە چییە ئەو ئامێریان چی ئەو ئامێرەیە هەڵس بە چۆردۆری ئەمە حاشەیەکی لێدای نای پێویستیە بەڵێس ئەو مادەیە لەکوێ بۆتانێ ئەوەش لە تورکیا تورکیا مادەی پلاستیکە 2 میلیمە سمکی 2 میلیمە بە تووتقال لێدرە بە دەرمانی خۆی هەیە ئێوە بۆ دروستکردنی کەوانتەر تەنیا پشت بەم پلێتانە ئەبەستن بەم پلێتیە هەموو تە سومکەکەش ئەستوژیەکەی 18 میلیمە لە وەزنا فەرق ناکات جیاوازی لە چی هەیە؟ زۆر جارەیە بۆ نمونە ئەوەی بەکارێنن 90 کیلۆ وەزنی تەباقەکە 90 کیلۆگرامە لە بازارە هەیە 60 کیلۆ هەیە 70 کیلۆ هەیە زۆر باشە ئەوەی کە قورسە تەعاەن قایمترە بەڵێ چونکە زەختی زیاتر بووە لە ژێ پرێسەکە دروستکراوە بەرگێ بڕغو زیاترەگرێت پێویزەکە جوانترەگرێت هەر 18 میلیمە هەر 18 میلیمە زۆر باشە وەت دوای ئەوەی کە ئەو قیاساتانی لە بەپێی دیزینەکە بۆتان هاتووە ئێوە لە ڕێم ئامێرەوە ئەی بڕنەوە باشان وەتت ئەو لەزگەی لێشەکە لێدرە باشە زۆر باشە ناوی بەیزا زمانی تورکی هەندێک کەلمەی عەرەبی تایە بەیزا لە بەیازەوە هاتووە بەیاز یعنی پەڵە هەڵ ناگرێ شتێکی سپیە ئیشەکان زۆر جوانە زۆر پاکە بە لەو ناوە هاتووە کە پەڵە هەڵ ناگرێت لێرە ئێمە 4000 متر مربعمان هەیە بە دوو قات یعنی 8000 متر مربع ئێمە شوێنی کارگە و شوێنی مەخزەرمان هەیە کارمەند نزیکەی 100 کارمەندمان هەبوو پێش
ئەم باری داراییەکە وا خراببوو، ئێستا هاتووە سەر نیوە 50 کارمەندمان هەیە. زۆر گرنگیمان پێداون، چێشتخانەمان بۆ کردوونەتەوە بە پاک و تەمیزی خزمەتیانەکەین، معاشیان پێشەکی وەرەگرن، یعنی تا سەریمان هەیانە معاشەکەی وەرگرتووە بە کابلی. ئێمە لە دوای کە دیزینەکە مەوەرگرت لەسەر دیزینەکە نووسراوە، دیزانەکە نووسراوە بۆ نمونە ئەمە کۆدی A22. ئێمە لە کەتەلۆکی خۆیە، ئەو کەتەلۆک کە وڵاتی تورکیا بۆمان هاتووە، ئێمە ئەڵاسن لەسەر قیاسەکەی خۆی بە پێ تەڵەبەکانی ئێمە قیاسەکان بە تەوزیع دەکەن لە ڕێگەی ئیمیلێکەوە ڕەوانەی تورکیاکەن. ئەمە B22 کۆدی ئەم دەرگەیە، ئێمە هێنێنە بۆ وڵاتی تورکیا. ئەو دەرگانە کە هەیە تایبەت بۆ ئەم کاونتەرەیەت، بۆ شوێنێکە بە کار نایێت. ئێمە هەروەها جۆرە ستیلمان هەیە، زۆر جۆرە ستیلمان هەیە. ئەمە سەلەی زەیدی پێڵێن، بۆ نمونە ئێرە شوێنی تەباخە، ئەمە توانێت زەید بۆ شوێنی ئەو شتە دەبەیەک بێشتەوێ بەکاری بێنێ. سەلە هەروەمان هەیە 45 سانتیمی 40 سانتیمی قیاساتمان هەیە، تا 50 سانتیمی قیاساتمان هەیە. وەسە شاهین کۆمەڵە گەنگاوی و باسکردین کە ڕچاوە کرا لە دروستکردنی کاوانتەر. من حەزەکەم لەم قۆناغەیە باسێک لە نەرمادە و ئەو جەگووە ئەو پارچانە بکەین کە لە کەوانتەرە بەکارێنێ. بەڵێ براگەم، ئەنجامانەیە ئەمانەیە، هەم ئەنجامانە هەنوعی هەیە، ئەسلی مانەیە ئیتر بەبی کۆمپانیەکان دەورە بینێ. کۆمپانیا هەیە شتەکانی هەرزانەکە و شتەکانی تیجاری و مەسەلەن شتی عادی بەکارێنێ، تێگە لە برای خۆت. کۆمپانیاش هەیە قیمەی ئیشەکە هەیەوێت زۆرمان هەیە، ناتوانانی بڵێ یەک و دوانووسیان، بەڵام ئەمە بەڕقەمە بۆ منە سفرەشتە سفر نوۆە سفر دووە سفریەکە ئەنجامەکان ئەمە ئێستا ئەم دەرگایانەمان هەیە. ئەمانە تورکیا، ئەمە لە تورکیاوێت شەریکی خۆمان هەیە، ئەمە پەیوەندی بە کوردستانەوە نیە بڵێن لێرە نایات بەپی قورسی دەرگاکە. ئێستا ئەم دەرگایە قورسە، ئەبێ نەرمادەی ئەسلی هەبێ، بەڵام بۆ منە کۆمپانیای تر هەیە گوێی لێنیە ئەو ئیشەکەی تیجاریە بڕوە بۆ منایی بەسێت مانگە مانگو نیوێک ئەشکێت دەرگاکەی دەخواارێ و عزیەت هەبێ، بەڵام ئێمە شەریکەکەی ئێمە گوێی لەو شتانە نیە. جا ئێمەمە شتەکانمان هەمووی بڵێ هەسلی هیچ عادی زۆر باشە. ئەمە بێن باس دەستکی ئەم دەرگیانە بکەین سەبارە بە دەستکەکان، باسی دەستکی ئەم دەرگیانمان بووکە. دەستێک ئەکەوێتە سەر مشتری، ئێمە ئەنوع دەستمانەیە زیاد لەواچێ بڵێن لە سەد نەوعێتمانەیە. کابرا بۆ خۆی یەت چ نەوعێکی بەدڵە ڕەقەمی هەیە، هەمووی ڕەقەمی لەسەرە چی ڕەقەمێکی ئەوێت لەڵە فڵان ڕەقەم کەوانتەرە. بەڵێ، بەبێ گونجاندنی ئەو کەوانتەرە ئێمە ئەوە دیاری ناکەین، ئەو مشتری خۆی دیاریەکە چ ڕەنگێکی بەدڵ بێ هیچ کێشەیەکی نابێ. کاکبیلال، حەزەکەم باسێکمان لەم مۆبیلاتە بۆ بکەیت. ئایا مۆبیلاتە لە چی پێک دێت؟ ئەو ئیشانی کە ئێوە ئەیکەن لێرە دابەش کراوە بە چەند بەشەوە؟ ئایا زۆربەی ئیشەکان خۆتان دروستیەکەن یان لە وڵاتانی دەرەوە هاوردیەکەن؟ ئەم فەرعا یەکێکە لە دەفەرعەکەی کۆمپانیای بەیزا کە لە هەموو فەرعێکمانە وەکو ئێرە شتمان هەیە، وەک قەنەفە و ژووری نوستن و ژووری ناخواردن و ژووری نوستنی گەنجان و ئیتر ئەنواع شێوە لە خۆی ئەگرێ، کەوانتەر لە خۆ ئەگرێ، PVC لە خۆ ئەگرێ، ماوادی کارەبایی لە خۆ ئەگرێ کە ئیتاڵی ماوادە کارەبایەکانمان. زیاتر مۆبیلاتەکانمان تورکیە، وەکو ئەوی کە نرخێکی کەمتر بگاتە دەست هاوڵاتیان، زۆر زۆر نەکەوێت لەسەر خەڵک، شتەکانیشیان چاکە. حەزمانە کرد شتەکان ئیسرادی ئێرە بووە، بەڵام ئەو کوالێتی کە خەڵک داوایەکە لێرە نییە بۆی مەجبورین بڵین بە شێوی گشتی ئەوە بەرهەمەکانتان لە دەرەوە بەڵێ هەورداکرێت، بەس هەندێک ئیش لەوانەی بە دڵنیایەوە کارگەتان هەیە. بەڵێ، ئەو ئیشانە چین کە ناو کارگەی خۆتانە ئەوانەی لای لە ناو کارگەی خۆمانەیەکەین کەوانتەرە، ئەوەش هەرە بێ مەوادی تورکی بەکاربێنی، مەوادی دەرەوە بەکاربێنی، بەڵام ئیستیرادەکەی و ئەوانەی لە دەرەوەیە، بەڵام دروستکردن و دیزین و ئیتر لای خۆمان کارەکانی تری بۆ تەواوەکەن. بە پێی قیاس و شوێنی
کسک اگواره شوینی مالک اگوارد بای دیزاین اکی باشین قناغ یکم و دومت بو باس کردین که بریتی بو لوی که پلیتکان او پلیتانی ام دی افانی که بو قیاساتانی با پی دیزاینکا دعوه کراو لیوه ایو بریتان و پاشن حاشکتانی ها حزکم باسی قناغی دواتر مبکی قناغی دواتر او حاشه که باس مان کرد بریتی لم حاشه که لزگه لدراو اما حاشه که لدراو ماله دوی قناغی او دو قناغی که بریمانی بو لی وستای بس نکا وستای بس نکا قیاساتکان بوی جیا کرد جیا با جیا بسی خور جیا بسی سر جیا خلاصه با بس نی دولاب کن دولاب بون نمونه که درست کرد آو درست کرد دولاب کن آو درست کرد اما قاتی خور وا اما چهار چک مجازیتیه با پی خریدای دیزاینه که بوی مات وا ای اما نه اما نه لکه همون لطیقه وانه مانه اما بریتی بود لباسی چک مچکه لباسی چک مچکه بون نمونه اما ببرخوز سریع بله اما اش دولا بگیتره آی بپی دیزاین که چی هات وا بپی طلبی مالک که خوی چند طلبی کرد وا درگه که باریکتر بیه پانتر بیه سلاید بیه سام درگه یه رگی پیاله ما درگه سلاید جمان هیا بون نمونه لو کانتره هیا چک مچکه گوره من هیا لبه دوی اما که درست بو وسطه گیتریت پش لیت پشتی 6 میلی میلی داره پشتی 6 میلی مکه ما دو جور رطوبته ام دی او دی و بغ کراوا بغ حراری کراوا استا زور جا شونن هي علی اما 6 میلی مکانن اون یک دی بکاینن پشتی ما 6 میلی مکانن رطوبت دو جور رطوبته زور باشه اول تواوی ام کوانتریا پلیتی ام دی اف 18 میلی مکانن بله له همو بشکل کانت بو نو چک ما جکس اما 18 بکاینن 18 بله بشه یشتی کوانتر لچن باش پیک دیت؟ والله ایلا پنج باش پنج باش بله اما بشی دولا وکانی بود که باست کرد بشه کانی تر من باست کرد بشه کانی تر دوی اگر مرحله درگه درگه دو سه جور من هیا لما من هیا با نمونه بالون پریس منه بالون پریس اما قیاسات این ایرم با ترکیه با طلب باری با نقش آوید ساده من هیا که درگه که با حاضری لولا ترکیه هید خواه من بس با دریجیه برم درگه که با چلی چلی پنجی من خواه بس با دریجیه برم جگه کنیش اما برم نه اما سلایدی بیالن اما هشتایی معنیه چلی معنیه سلایی معنیه زور بون منه زور داتاش لواش یک دانی لبه لبر سعرکی تیگه این بلام اما بش معنیه من کرده هی که لگه دروس کم بش معنیه ام ستافه بس درگاه بسته باشا ام درگاه که ای بسته ها سیری که اما ابه دو دبلی لبدره ام دبلانه کلی ادریه کاری که ای بسی توانه کاری که دایه خیت و هیچ کسی کی نه کاری که شکایتی توانه ها به یک نظام دار بزرگ خواره و لبر اوی ام دبلانه ای به اصلی به نه به عادی به شو اگر هیچ زمانی که انگل ها اما زمانی 36 مانگانه زمانی 36 مانگانه هیچ کسی کی نیه چون که اگر بیاد تو اما عادی به اما اصلی بهش قیمتی کی نه به ایلا ابی هر دکان جمسری بین هر دکان اصلی بین بر هم کان من کوالیتی زور برزه هیچ کمپانی ای که نیه و کوی اما دپش سری بر هم کانی بوسه اما هم آن 3 ساله ایش من بکر دو علی قاتی کی خنف کم شکاو این نیره بوی چاکین بوی ابینو علی کاونتر کم دستی کی خرابو این بوی چاکین اما اوش تانش که بکاری این بود درست کردنی کاونتر اگر این کامی گرانه بون مونه ام دی اف 95 کیلو هي 80 کیلو اما لسعر کا فرق نه اما 95 کیلو کا بکارین بونمونه انجام هي اوتوماتیک خو رایچ شي پیو ادا ام او بکارین
دەسکەی ژەنگ نایێنێ ئەوە بەکارین کامشت چاکە نەرمادە هەیە بۆ هەڵدانەوەی ئۆتۆماتیکی ئەوانە بەکارین گرانترین شتە لەبەر ئەوە ئێمە کوالیتی شتەکانمان زۆر چاکە بەیزاژ مەشهورە بە کوالیتی چاک ئێمە مشتەریمان هەیە یاڵێ کاکە حەوت ساڵ تاقمەکەم لێکڕوین هەروەکو خۆیەتی ئەمەوێ بیگۆڕم دڵیشم نایە بیگۆڕم یعنی شانازی ەکەین بە شتەکانمانەوە خەڵکیش تەییدی ئەوەمان ئەکات ئەو گرفتانی ڕووبەڕوومانە بێتەوە بە دەرزی یەکەم کارەبایە وەزی کارەبا باش نییە دوای ئەوە ئێمەش ئەو شتانی کە فروشتوومانە لە کاتی ئیشچاکیە ئێستا هەندێکیان قیستەکانم بۆ ناهێننەوە و یا قیستەکان ئێمە وتمانم عاش بۆ بەنیوە ئێوەش نیوە بێننەوە ئەگەر هەفتا ڕۆژ جارم عاشتانوەک یەک قیستمان بۆ بێن قیستەکان بازیکان لەبەرەوەی فریایی باری گوزارانی خۆیان ناکە گرفتی ئەوەمان هەیە وەکو لە هەرسێ مەرحەلای ترا پێشتر بازمان کرد مەرحەلە دیزاینەکە کە دیزاین کرابوو ئێستا بۆ مەرحەلەی دووەم دوای بۆ مەرحەلەی سێم کە بەستم بوو مەرحەلەی چوارەم ئەمەی کە ئێستا پشتەکان لێدراوە پشتی کەوانتەرەکە لێدراوە کە بریتیە لە پشتێکی 5 میلیم هەردوو دی و دژی ڕوتوبەتە لێماناوە ئەم مەرحەلەی کە گشتە مەرحەلەی چوارەم مەرحەلەی بەستنە بەسراوە ئێستا حازرە پشت لێدراوە ئامادەیە بۆ دەرگە هەڵواسین و بۆ مەرحەلەی ئاخیر بۆ مەرحەلەی پێنجەم من ئێستا بینم ئەم پلێتی MDF-ە کۆمەڵێک نەخشی زۆر جوانی لەسەر دروست کرا و نەخشێنراوە بەڵێ باسی ئەو نەخشانەم بۆ بکە ئەم نەخشانە ئەکەوێتە سەر بڵێن ئەو شەریکەی کە تۆ لێ ئەکەیت ئەو شەریکەیە بۆ منە لە ئەستەمبوڵە چی سیقەیەکی هەیە کاتێککە ئەزانی سیقەیەکی باشە و دەرگاکەی باشە و شتێکی باشە ئەیدە تۆ ئەنواع نەخشی هەیە نەخشەکانیش بڵێن ئێمە ئەنوامان هەیە بەی خۆتان نەخشەکان لەرە دروست ناکەن بۆ بەس خۆمان ڕسممان هەیە ڕسم بۆ دیزاینە نێرن بەڵێ حەزی لە چی نەوێگە لەسەر ئەو نەوە تەڵەب یەکەین داوای ئەەکەین بۆ منە کاتێک تۆ حەزی لێ دی ئەم دەرگایە ئەیکەیت ئەمە ئەلێرە ناو بۆ نووسێ بە ئینگلیزی ناوەکەی خۆت لەسەرە نووسێ تێگە لە برای خۆت ناوەگە لەسەرە نووسێ ئەمە سیقەی ئەوەی هەیە یعنی لەوەنەی لەوەە کە لە تورکیا دروست کراوە تێگە لە برای خۆت ئیتر نەخشەکانیش بڵێن بەپی ئەو کەسەیە کە خۆی تەڵەبیەکە زۆر مشتریشمان هەیە جاری وە هەیە سەیرەگەی نەخشێک تەڵەبەکە دوای کێدا و حەزی لێنی حەزی لە نەخشێکی ترە جاری واشە مشتریمانێ ئەوە شتەکانە گۆڕێ بەس سەبارەت بە فرۆشتن ئێوە چۆن پێشوازی لە خەڵکەکەن بۆ فرۆشتنی ئەو بەرهەمانەی خۆتان کە لێرە من خۆم بەرپرسی ئەم فەرعەم خۆی ئەمانە من سەپەرشتی کارەکانی ئێراەکەم لقێکین لە کۆمپانیای بەیزا لە هەموو لقێکی شا کارمەندی فرۆشیار هەیە وەکو چۆن عەرزم کردی مەعمەل و شتەکانی ژەمی جیاوازن لێرەش ستافێکی تایبەتەیە بە فرۆشتن کاتێک میوانێک گێت ئێرە کەسێک بە دەمیەوە ئەچێ ئیتر قەنەفەکانی بۆ شێکات و لە چی پێگات و نرخی چۆنە حەزی لە چی دیزاینێکە ڕەنگەکانی چۆنە کەوانتەری بۆ شیکاتەوە ئیتر هەر پرسیارێکی بۆ هەشتی هاات بێ ئەو کارمەندە لە خزمێت تەیەتی تاوەکو ئەو کاتەی شتەکانی تاوە ئەبێت یعنی کە مەعمەل و شتیش ئەدرێ بە دروستکردنوانە ئەم کەسە سەپەرشتی شتەکانەکە تا و کاتەی کابرا ئەڵێ تاوە دەستان خۆش بە منی شتێکم نەماوە هەموو شتێکتان بۆ دروست کردوم ئەم کارمەندی سەرەتا لەگەڵ یابێت تا کۆتایی هەر ئەو کەسەی کە شتەکانی شێوێ بەس پەیوەندی بێرەوە ئەکات ئەوە نییە بچێتە مەعمەل مەعمەل ببینێت و لەوێ تووشی ماندوو بوون و ئەوانە بێ یەتە ئێرە مامەڵەیەک لێرە کە کارمەندەکان هەمووی شارەزان بۆی ڕوونەکەنەوە چی هەیە چی نییە تەفاسیل تێگەێنن تا ئەو کاتی شتەکانی شتەواو ئەبێت ئەم کارمەندەی ئێرە بەدەمیەوە ئەبێت هەموو شتەکانی بۆ تەواوکرا یعنی ئەو کەسە تووشی زەحمەتێکی زۆر نابێ هەر پەیوەندیش بێرەوەکە بۆ واصلکردنی پارەکان وەک بزانی ئێمە شتەکانیشمان هەمووی بە ئەقساتە پێشەکیشی نییە زۆر کات بگرە لەگەڵ دواکەوتنی موچەی
حکومتی شهر مدی خلقان من نوا متشکانی ما بکم کردینه تو اینا کن اقساط کنیان یار مدی خلق ما زور راه و بزایم لکمپانی استقیسی زور زور کم بیه خلق بتوانیم لام زرو فیا شتیلا بره کمپانی بیزه منافس زور زوره بون من خلقه اینه یا با مای خوی خلقه با خرس کریتی با سعری خوی فروشی بوی پارک بگره تو اما کس منافس من نیه لچیا لوی که تا استش قیس من ماو تا که کمپانی هایی که لکرسان استش هر بخیس دفروشن تا خم قنفه این بخیس تیش دمان سلازه فروشین بخیس تیش دمان غساله فروشین بخیس تیش دمان کاربایت من هی اما وکیلی گورترین شریکی ایتالین کنای زمگه زمک شریکی که بناو بانگ هم مشهوره لی اما شای کاربایت ایهنین وکو طباخ وکو فرن وکو مرشاح وکو سلازه غساله امشتان لی ایهنین کاتگاه هیکلانه آبستین هیچ کشه ایگی نما روانه ایره اکره ایسا امانه همی تاو بوا امانه همی تاو بوا کراو با هیکل انجا لدو اوانه ایما ستاف مانه ام ستافه حل اصه بلیدانی درگاه درگاه کن لیه ده باشه انجامه مانه دبل مانه هر کسو ستافی خویه ایشاگم به برنامه اروه لبرو به برنامه اروه ایما کمپانی اگه منو حل اصه دم ایشاگ اگر یک کس نای که لبرو ای که لبیرسونو انسان عقلی لبیرسونو اشتیه که ستافه کن دانه به دانه حل اصن هر کسو ایش خویه که لدوه یک تاو ابید درگاهی که لیه دره و کومی که ایسا نشانم مای بسر یا اگرین هیچ شتیک ای بی هبید هیچ شتیک لخریطه که یا ایم اکم ام خریطه من لبردست آیا لسر ام خریطه تماشا یکین هیچ ای بی که هبید هیچ ای بی که هبید لسر ام خریطه نه هلیم بروا حتا و کلی را ایشگان من لصفع صد تواو نبیه او ستافه معنی که ایبات در رو بو بستن وسادیار او هنگاوان او قناغانی که پیویز بو با دروست کردنی کوانتر اما زانی من چون دروست کرده بس گمانی تیانیه که بردی مرماری که پیویستی کن و اساسی کن منم باز لوب کن آیا او هنگاوانه چین که ایو رچاوی کن لدروست کردنی بردی مرمار دوی او آگه در مانه کنو که کوانتر کن دانه او اما چین بو قیاس قیاسی طایب بو کن دوای این دست که مدرس کنی بردگاه. قیاس کن اگرن. قیاس کن با قیاس فرق کن. انواع قیاسش مانه. قیاسی قوس مانه. قیاسی ساده مانه. قیاسی دابازینی لیواره کی مانه با خواره دابازینی برس کنی مانه. حوزه کن هی یک حوزه هی دوانه. هی یک حوزه هی دو حوزه. بپی طلب بپی دواکاری و کسه. بله بپی دواکاری او شخصه. جا دومیش نقش کنش اگره. هیل کی مانه چارگوش مانه لاتیش مانه. با پی مادگان اینجا گوره جا گورویی هی بچوچیشی هی ادوه این سر درست کردنی شوازگی شوازگی سی چوار نوع معنی نوع اک معنی ساده احتمال ساده دماره نوع اک معنی با درست کردنه که یا پراخی بیالن تیه کره گراپول معنی ها تیه کره نوع اک معنی فمیسی بیالن بارانه او جوارگان این درست کردنه که یدی او مادانه چین که باشدارن لدروس کردنه؟ هنه ماده وکو جیلکوت، پولیستر، اسیتون، توس، قالسید ایتر هنه ماده تر مانه چون تکل کرنو با چر رشه؟ با قیاسه با قیاسی ملیمه ایسا با نمنا قبادو میکه که با قیاسی ملیمه ملیمه کن فرقه که لزستان و لاوینه فرقه که لزستانه که لزستانه حتا زیادری تیه که زودتر رقبه بس لهاوینه با قیاسه که به کم تریگه دو بو شکر نو بو رغبونی لهاوینه
قياسكي بون من قبادك أقرب حوم الليم ميكا كأقرب بانزا بلا عمل زستانا أبيب بانجام الليم بانجام الليم بو بيز الليم بو قياسة فرقها جا جوركا اندروس كنا كشي همانا او وكو باسم كر او يا براخيتي همانا غرابولا همانا فرميس كمانا ساده ساده كان دمار درجة ساده دماري درجة انت شو جور الدمار كبير احتياجي لا شي اي غيرنوا لو قازانه لو قازانه جيره تو زور باش دو اي غيراوا شي ما وي تشني في اتشت نالا موكو وكو قلت نوكي مدي كي كمي بي اتش بو شواز رنگكي هي كريميه وهي سبيه انت بابي هني مالك يا بونو منو مالك على كريمي مي كريمي احتياري كريمي ودروس اكين ساد اس بي بي اس بي ودروس اكين اذا نوع شيو ماني رشي بي احتياري سوره بو شيو قلت نوع شيو ني بي ناتيا اي دانان ونصب كرني لسر لسا قالب بي اتش لسا قالب بي اتش چونك كم قياس دانانا حوز دانانا دروس كنا كي بونو منا هني اساس وشتي و قادليانو باكرنو و هني برنامو شي خو هي به خریب بی پیوی زور باشه ای ماوی و شکرنوی چونه چنی پی اچه وکو پیموتی وتم لهاوینا کمی پی اچه بالا ام لزستانه کاتیه بونی گرماو زور باشه ایو حوزانه چون دروستیه کنه وش قالب با اویش حوزی احتیادیه بونی مناگر حوز لبرده سابه بشی وازی شیوا اویش هنه موادی خویه وکو جیل کوتاکا لگا الیاف الیاف بکار یعنی بو اوا دروسکری و هیچی که لسا قالبگی خوی کوی پروسته که کوی عملی که چند خوله که خانه باوش کردنو با درس کردنو با همی ساعت یا ساعت ساعتک ساعت ساعت ای شوازی بس نکی شوازی بس نکی اکیده سر شوازی تصمیم مالکه بونم نم مالکه هیا شو نکی قناسه هیا خواری زورتی آیا بونم نه هیا قوسه اتر وانه دانانی پیچیت هیا کمتری پیچیت زیادی پیچ کاتیک کریاره که یه بیت که وانتریک دروز بکات، اما کارمند کاملاً تایبتن بفروشتن، یعنی که وانتریکی بارون اکنون و کشونو چونی پیچ روی کسکا وستاوشیب نریم با مالن دروز تیپ که لیرا دیزاین کانی پیپشان هم با کامپیوتر، آو دیزاینانی که با مالن دروز کرده و پیشتر، و جوری درجه کانی بارون اکنون و بالام پریسو لمعو نورمال و کلاسیک وانی بارون اکنون، نرخ کانی با رون اکنون. شوازی مواد وشتکانی بارونه کنه و شوازی اشکرنیه می بارونه کنه و او کسا که یه تیره تواو برچارونه به پیش وشتکی با دروس که دوی اوی که هموشتکانی با دل بو لیره نو نشانوشتی لیوره گرین اینجا مهندیس انرین با مالیان با اوی که دیزاین و قیاسکی لسر لنا مالی خواهنه با بکرد با جوانتنی شوا باشه باشی پی وی سی ل کمپانی بیزا اما لسین به دیزاین کردنی درگاه پنجره بم اعلان لان مهندس او که خریته کام من بو بم شیوا تسکه این سره تاب برینی دوای به کونی ماتاری دوای به لحم کردنی قناه و قناه تا تعابه حتی بینه مالکه بو مونتاژ کردن ام جهازه جهازی برینا اتر پی وی سی کالیرا بره و سره تا چته اسنی ته کری اما تو آنها تا چهار متری هی ببره فول و تماتیکا. انگار ایدو اتر آسنت یا کردنا لیارا باشی آسنا. او مکینی ببره آسنی تیکا. دو او اچه تا وردس او کنی متری تیک لیلا سر او. با باران شد. بله. دوباره وی که او پنجره باران لیا باران نکل کنی متری کو بیتو دار او. دو او اچه تا وردس وستا لیه ناوشته کی لیه دری دو او پنجره وشته کی لسر بسری. حضرگری و مالکه. Thank you.
هر لبره وای خواستی خالتی لسرشتی زور باشه خوانی کمپانیش رزامند لسر وای کشتی باش پیشکشی خالتی بکن دوای هولمان دبونه کی زور تو من وکالتی کمپانی اسمی ایتالیا ورگرین که یکی کلاف شریگانی ل ایتالیا شازور زور مرغوبه چون موبیلیت که من قنفوش تکان همی کوالتی زور برده امیش آشنی او کوالتی زور برده به همان شیوه و اقساط این به پیشکی با هم حوالاتیان ایم پیش خراب بونی باری دارایی پانزه فرامان هاو بون منه لناو سلیمانه پینج فرامانه لحولی دوان من هاو لرانی همانه لسیساق همانه لحالبجه همانه لکلار همانه لچمچمال اوانی کلارو چمچمال وانه من داخست یک اکمان لحولی داخست و ایسه دفرامان ماو پلانی داعتو ایم اوه امیشه گوره ترکین داول حکومت بکین شونی که گوره من باته لرش قنفه دروس کین ایسه قنفه کن لترکیه هنین اما نه دروس کنی قنفه و دوشه کش بیه این ایره خریچی معاملاتی اوین که کارگه که گوره کین والا دواوتم اوه داول هاولاتی آنکم یارمتی ایم بان قستکان من ببین نوا راز بن لگل مانا ایم تا هرچن رازین ملتی کرد به نسبت به ملتان ایم هر پشگیری که دائره من هی تا ایسه خرابکان من زور کم اصفاز بخواه چاکان زیادترن دعاین لیکم خسته کنم و به من تایم بتوانیم بردوام بینم کارم.